حەزی من بۆ شاخ و شاخەوانی لە تەمەنێکی مناڵیەوە دەستی پێکرد. من وەکو خۆم پەیوەندیکی نزیک ئەبینم لە نێوان کچبوون لە کۆمەڵگەی ئێمە لەگەڵ سەرکەوتن بەسەر شاخێکی بەرزدا. ئایا بێجاران کچێک یان گەنجێک مەبەستێکی تر بەم شاخەدا سەرکەوت بێت؟ یاخود لێرە پێشمەرگە لەوانەیە دوژمنی بەزانە بێت. هەستێکی زۆر سەیرە. لە کۆمەڵگەی ئێمە ئەو بربەستانەیە نەبەردەم کچ، ئەو سەختیانی پێیا تێپەڕن و ئەو کۆتەی کلتور و نەریت کردوێتە دەست و پێی کچانمان وەک شاخێکی زۆر بەرز لێمانەوە دیارە. سەرکەوتن بەسەر ئەم بربەستانە و شکانی ئەم کۆتانە بە هەمان شێوەی شاخەوانی پێویستیان بە هەوڵ و ئازایەتی و ماندووبوون و قوربانیدان و متمانە بەخۆبوونە. بە هەمان شێوەی شاخەوانی لە کۆتایە ڕێگاکەتدا بەرهەمی ماندووبوونەکە چاوەڕێتە. هەمیشە گوێبیستی چیرۆکی جیاواز بووم دەربارەی کورد و شاخ و ئەوەی چۆن دەکە پاڵپشتی کورچیاکان بوون. هەر کاتێک بربەستێک بێتە بەردەمم یاخود بمەوێ کارێکی سەخت بکەم وەک شاخەوانی لێڕوانم. لێرە تاکەشت کە گوێی پێدەین دۆزینەوەی جوانیە. ئەو دیمەنەی پێیەکەم دوای ئەو هەموو هیلاکیە بێوشە جێمەهێڵێ. شاخ هێز بە منە بەخشێ. هەمیشە ئەم قسەیە ئاکەم. هەر کات دەچم بۆ سەر هەر شاخێک شتێکم تیا گۆڕێت.